Hello everyone, welcome back to this new video. Today's video is about present perfect. خنکار خوشی است که انسلاو تن لبه. ویدیوی امروزمان دسته present perfect ها، بابتی present perfect باشه کین. ولگال نمونه امتحان. First of all, present perfect is used for an action that started in the past and finished just now or it has relation with the present tense, with the present. Present perfect tense ki bo am hokara bakare henre. Action eka, kirdar eka, la rabardua dasti pe kirdua, her esta taobua yan, karigiri lesar esta hai. The grammatical rule for present perfect is subject plus have or has plus past participle. یا ساکی بم شیوه ایه subject لسرطه رستکوه بدوه have یا has بدوه past participle with plural subjects have is used with singular subjects has is used لگل بکره تاککانا has بکره اینره لگل بکره کویکانا have بکره اینره بدوه شیا پیویسته چی من هبه past participle شیوه سیمی verb شیوه سیمی verb زور جر verb ed هر خوی شوی سیمی verb شه یعنی هر وشیک با ed ببه بر رابر دو هر با edش ابه با شوی سیم یعنی هر ed که خوی شوی سیمی شه بلام هندیک verb من هی verb شازکانی ان پیالین یعنی irregular verbs او irregular verb انا با ed نبن با past participle بلکو گران کاریان بسرایت واتا اگران example بو نمونه لیره همانه seen see اگر سی یکی که لفرب شهزه کن یعنی ارگوله ورب کن با ایدی نبه با پست ابه با سو با هر وها شوی سی مکشی هر شهزه با ایدی نبه ابه با سین یعنی رایت ابه با روت اینجا ریتن اما شوی سی می ورب کمان پیویسته لیره زور باشه بکره تاکه کنوت من لگل یا هز بکره اینده بکره کوی کن لگل یا هف بکره اینده Look at these examples. سری ام نمونانه بکل سر شوی پوزیتیو کی The city has experienced bad as well as good times. Bad times as well as good. The city تاکا لبروی تاکا چی من بکرین راو has دواتر verb ed وطمان verb ed خوی اکری بلین شوی سی میشه هر verb اک با ed ببرا بردو با edش ابه با شوی سی An example for plural subjects, we have you have traveled many miles across New York. You koya labaro lagale have bakaran hatua inja traveled, chia idi la sara kawata past participle, inja amash complimenti rastakia kawata amrastana hardukyan chin present perfect. Present perfect. زور باشه با negative اکی تنیا نوتیک زیاده که این با have و has ابن با haven't و hasn't ایتر هیچ تکلا یا ساکه نگاره و شتکان هرو که خواهن امین نو بکری تاک هر haven بکری تاک hasn't بکری کش haven'tی لگلا بکاره اینده example I haven't seen you for ages I بکری که تاکه بلام لگل یا has بکاره اینده اما شروع که شازوه با اگاداری تن have ناتی لسر کارت اما present perfectی negative با دوی چی تیره یا past participle شوی سیم با کار هاتو لیره question با پرسیار چی اکین ها و هزکه اهینی نسرتا و دسکاری اوانی که ناکین تنیا ها و هزکه بین را سرتا رستکا و رستکا با question example has she written the story هزکه من هنه و تسرتا و لبروی بکرکتا که هز من بکرین و انجا با دوی past participle شوی سیمی verb go question mark ish la akhira ba haman shewot man question do jora yes no question no wh question agar am yes no question bu gorin ba wh question abe wh word ki bodanin mushe ki persi bodanin aw sha persash chi abe har chi dani pevista aw sta ka persiari la sarakai la na rusta ka laibe esa persiar man ba chi kardo ba where where ba ka rendo bu persiar kidan la sar shwen kawata abe shwen la na rusta ka nabe agar diqat be shwen tiania Where have you been? لکوه بویت. شوینی تیا؟ نیا. اگر پرسیار من با کات بکرده لسر کات بکرده ون من بکرینه ون. باشه. زور باشه. استا اما با کرتی یا ساکانی present perfect بو لگل چند اگزامپل اکا. تبینیک من هیه لپرزن پرفکت تا اویش تبینیکا
ئەمەیە. هەندێک جار هەندێک وشەمان هەیە لە ڕستەی پرزن پەرفێکتا بەکاریان ئەهێنین. ئەمانە زۆر دووبارابنەوە لە ڕستەی پرزن پەرفێکتا، بۆیە زۆر زەڕورە خوێندکار ئەگای لێبێ و بزانێ. ئەو وشانەش ئەمانن: جاست، ئۆڵرێدی، نێڤە، نیەڵی، ئێڤە، یێت، فۆر، سینس. ئەمانە هەریەکەیان بەکارەهێنرێ لە ڕستەی پرزنت پەرفێکتا، کەواتە لە ڕستەی پرزنت پەرفێکتا ئەم وشانە بەکار ئەهێنرێ: سینس، فۆر، ئێڤە، نێڤە، ئۆڵرێدی، ناو، جاست، یێت. ئەمانە بەکار ئەهێنرێن زۆر جار لە ناو ڕستە. گرنگە خوێندکار بزانێ هەر یەکێک لەمانە لەکوێ بەکارەهێنرێ و ئەبێ ڕستەکەشی چۆن بێ کە بەکارەهێنی. دانە دانە بۆتان ڕوونەکەمەوە لەکوێ و چۆن بەکارەهێنرێ. جارێ کۆمەڵەی یەکەمیان جاست و ئۆڵرێدی و نێڤە و نیەڵی لەگەڵ ناو، ئەمانە لەکوێ بەکارەهێنرێ؟ لە ڕستەی پۆزەتیڤە. ئەبێ هەمیشە ڕستەکان چی بێ؟ پۆزەتیڤ بێ. ئاگاتان لێبێ وتوومە نێڤە لە ڕستەی پۆزەتیڤە بەکارەهێنرێ. نێڤە لە ڕستەی پۆزەتیڤە بەکارەهێنرێ و مانای ڕستەکە ئەکا بە نێگەتیڤ، یان ڕستەکە ئەکا بە نێگەتیڤ، کەواتە ڕستەکەی خۆی لە ئەسڵا بێ پۆزەتیڤ بێ، نابێ نێگەتیڤێکی تری تیا بێ. ئینجا ئەمانە وتم هەموویان لە ڕستەی پۆزەتیڤە بەکارەهێنرێن، واتە ئەوەی کە هەڤوازەکە نۆتی لەسەر نییە. بەدوای چیا بەکارەهێنرێن؟ ڕاستەوخۆ لە دوای هەڤوو هازەوە بەکارەهێنرێ. یعنی بۆ نمونە ئەڵێ شی هاز جاست ئەڕایڤد. ئەگەر دیقەتی وشەی جاست بین لەکوێ بەکارمانێنەوە؟ جارە ڕستەکەی پۆزەتیڤە، ئەمە یەک. دوو، جاست لە کوێ بەکارهاتووە؟ جاست لە دوای هاڤ و هازەوە، ڕاستەوخۆ لە دوای هاڤ و هازەوە. ئەگەر دیقەتی جاست بن، جاست ڕاستەوخۆ دوای هاڤ و هاز بەکارهاتووە، ئەمە یەک. دووش، لە ڕستەی پۆزەتیڤە بەکارهاتووە. ئەتوانین لە جێگەی جاست بڵێین ئۆڵرێدی، ئەتوانین لە جێگەی جاست بڵێین نێڤە، ئەتوانین بڵێین نیەڵی، ئەتوانین بڵێین ناو. هەر یەکێک لەوانە بەکاربێنین ئەبێ. ئەمە کۆمەڵەی یەکەم. کۆمەڵەی دووەمیان ئەو ئەم ئامرازەیە، ئەویش چییە؟ ئێڤە. ئێڤە لە ڕستەی کۆشنا بە زۆری بەکارەهێنرێ. ئاگاتان لێبێ هەمیشە لە ڕستەی کۆشنا بەکار ناهێنرێ. ئەمە حاڵەتێکی کەشی هەیە کە لە ڕستەی پۆزەتیڤیشا بەکارەهێنرێ هەندێک جار. ئێستا بۆتان باسەکەم بە ئێگزامپڵەوە. ئێڤە وتمان لە ڕستەی کۆشنا بەکارەهێنرێ و لە کوێشا بەکارەهێنرێ؟ ڕاستەوخۆ دوای سەبجێکت، ڕاستەوخۆ دوای سەبجێکت، ڕاستەوخۆ دوای سەبجێکت. مەبەستمان چییە؟ بۆ نمونە هاڤ یو ئێڤە، traveled traveled have you ever traveled example. ئەگەر دیقەتی ئێڤە بین، ئێڤە لە کوێیە؟ ئێڤە ڕاستەوخۆ دوای سەبجێکتە. وتمان ڕاستەوخۆ دوای چییە؟ دوای سەبجێکتە. هەروەها لە ڕستەی چیشا بەکارهاتووە؟ پرسیاری، لە ڕستەی کوێشنا بەکارهاتووە. وتم جگە لەمە ئێڤە یاسایەکی تریشی هەیە، یان شێوەیەکی تری بەکارهێنانی هەیە، ئەوش لە ڕستەی پۆزەتیڤایە. هەر وەکو جەست و ئۆڵرێدی و نێڤە و ئەمانە هەندێک جار ئێڤەش بەکارەهێنرێ. ئێگزامپڵ: ئای هاڤ ئێڤە سین. فۆر ئێگزامپڵ ئای هاڤ ئێڤە سین. ئێڤە ئەگەر دیقەت بێ لە ڕستەی پۆزەتیڤە بەکاریەت بەکارهاتووە لێرە، و ڕاستەوخۆ دوای هاڤ و هازەکەش بەکارهاتووە. کەواتە دوو شێوەی بەکارهێنانی هەیە ئێڤە، یان لە ڕستەی کوێشنا کە ڕاستەوخۆ کەوێتە دوای سەبجێکت، یان لە ڕستەی پۆزەتیڤە کە ڕاستەوخۆ کەوێتە دوای هاڤ و هاز. شتێکی کەمان هەیە، ئەویش یێتە. یێت لە ڕستەی نێگەتیڤە بەکارەهێنرێ، لە ڕستەی نێگەتیڤە بەکارەهێنرێ، و ئەشکەوێتە کۆتایی ڕستەکەەوە. بۆ نمونە ئەڵێ وی هاڤنت We haven't done the job yet. ئەگاتان لە وشەی یێت بێ، یێت ئەبێ هەمیشە لە کۆتایی ڕستەوە بێ،
ئەمە تێبینی یەکەم لەسەریت تێبینی دووەم یەت ئەبێ ڕستەکەی چی بێ نەگەتیڤ بێ یعنی ڕستەی یەت ئەبێ نۆتی تیا بێ ئەبێ ڕستەی یەت نۆتی تیا بێ کەواتە وی هاڤنت دان دە جاب یەت ئەمە ڕستەی یەتەکە یەتەکە کەوتۆتە کۆتایی ڕستە کەواتە هەر کاتێک یەت بینی بزانە ڕستەکە پرێزنت پەرفێکتە و نەگەتیڤیشە پرێزنت پەرفێکتە و نەگەتیڤیشە زۆر باشە بەس ئایا ئەکرێ یەت لە ڕستەی پۆزەتیڤیشا بەکاربهێنرێ بەڵێ ئەکرێ لە ڕستەی پۆزەتیڤیشا بەکاربهێنرێ بەڵام ئەمەی کە لێرە بۆ ئێوە داخڵە چییە نۆتی تیایە زۆر باشە جگە لەمە چی کەمان هەیە فۆر و سینسمان هەیە فۆر و سینس هەردووکیان ئەکەونە کۆتایی ڕستەوە ئەکەونە کۆتایی ڕستەوە و هەروەها لە دوا شیانەوە چی هەیە کاتێکی دیاریکراو هەیە کات هەیە لەگەڵ فۆرا فۆر بە دوایە چی هەیە دیورەیشن هەیە واتە ماوە هەیە بەڵام سینس سەرەتای دەستپێکی کارەکە هەیە سەرەتای دەستپێکی کارەکە هەیە ئەگزامپڵ بۆ فۆر ئەڵێن فۆر 20 یێرس ئەگەر سەیریکەی 20 یێرس ماوەیە واتە 20 ساڵ یعنی ماوەی 20 ساڵ بەڵام سینس بە دوایە چی هەیە بە دوایە سەرەتای دەستپێکی کارەکە هەیە یعنی لە کێیەوە کارەکە دەستی پێکردووە ئیتر کۆتاییەکەی دیار نییە ئەڵێن چی سینس 2000 بۆ نمونە لە ساڵی 2000ەوە ئیتر چەنێکە نازانین چەنێ ئەخایەنێ نازانین بەڵام ئەم ئەڵێن لە فۆرا کاتەکە دیاریکراوە ماوەکە دیاریکراوە ئەبێ دیاری بکرێ ئەمانە هەردووکیان یعنی فۆر و سینس ئەکرێ لە کۆتایی ڕستەی پرێزنت پەرفێکتەوە بەکار بهێنرێن ئەمە چەند ڕوشەیەک بوون کە بە زۆری لە پرێزنت پەرفێکتدا بەکارەهێنرێن و زۆریش گرنگن هەر کاتێک لە هەر ڕستەیەکە یەکێک لەمانت بینی یعنی ڕستەکە پرێزنت پەرفێکتە یعنی ڕستەکە چییە پەرفێکتە با ئێستا بچین سەیری هەندێک نمونەی ئیمتیحان بکەین بزانین لە ئیمتیحانان بابەتە چۆنیەتەوە لە ئیمتیحانی وزاریە چۆنیەتەوە Look at the first example. The organizer of the program dash yet. ئەگەر دیقەت بێ چیمان هەیە؟ یەتمان هەیە. مادام یەتمان هەیە کەواتە ڕستەکە پرێزنت پەرفێکتە ئەمە یەک دوو ڕستەکە چییە نەگەتیڤە کەواتە بێدانەیەک هەڵبژێرین کە نەگەتیڤ بێت و پرزنت پەرفێکتیش بێ کات اختیاری دی ڕاست نییە چونکە نێگەتیڤ نییە هازنت پرزنت پەرفێکتە هاڤنتیش پرزنت پەرفێکتە بەڵام وەزنت پرزنت پەرفێکت نییە کاتە بیشی بۆ نابێ ئەمێنێتەوە سی و ئی ئەبێ بزانین ئایا ئەم بکەرە سەبجێکتەکە ئەبێ بزانین تاکە یان کۆیە دە ئۆرگنایزەر ئۆف دە پرۆگرام ئەگەر سەیرکی ئۆرگنایزەرس نییە ئێسی لەسەر نییە تاکۆ بێ کەواتە تاکە مادەم تاکە هازنت ساتت hasn't started. This local company dash Dr. C1, the new manager. Ama this local company chia taka. Madam taka kawabe. Abe verbe ki bohob jerin bot legal taka bugunja. Kawate ikhtiyari C ikhtiyari ki hale. Rast ni. Rast ni. Zor bash. Has made just. Legal is made just. لەگەڵ هاز جاست مید زۆر باشە با دیقەتی هەرێکێک لەمانە بین ئەمە طبعاً هاز لەگەڵ بکەرەکەی ئەگونجێ مید ئەمین شێوەی سێمە هیچ کێشەی نیە لە دوای هازەوە هاتووە بەڵام جاست وتمانە بێ لە کوا بەکار بهێنرێ بێ ڕاستەوخۆ دوای هاڤ و هاز بێ ئایا ڕاستەوخۆ دوای هاڤ و هازە نەخێر بەڵکو جاست لە دوای شێوەی سێمەوە هاتووە کەواتە مختیارە غەڵەتە ئەمیش بە هەمان شێوە جاست لە دوای میدەوە هاتووە وتمانە بێ ڕاستەوخۆ دوای هاڤ و هاز بێ و ئەسڵەن ئەمە هاڤ و هازی هەرتیانیە کەواتە ئەم ئیختیارەش هەڵەیە ئەمێنێتەوە ئیختیاری دی کە جاستەکە ڕاستەوخۆ دوای هاز هاتووە بە دوایە شێوەی سێم ئێگزامپڵێکی تر داش You ever dash on TV. طبعاً ever من هي مادام ever من هي كواتر رستك present perfect. باشا لقل you have a be and has a be and كمان a be سيريكين. باشا طبعاً لقل you a be have من هي be. كواتر كلم دو اختيارا ين اما هاديش a be لقل you. Where you have اما ناقون جبو چونك Where you ever نیمانە ئەبێ بڵێن have you ever یان had you ever ئەوەیان ئەو دوانە ئەبێ کەواتە ئەم اختیارە هەڵەیە had ئەگەر هادەکە دانین had you ever بە دوایە بێ شێوەی سێیەم هەبێ where شێوەی سێیەم نییە کەواتە ئەمەش هەڵەیە
لێرە بین شێوەی سێمە و بینیش ئینگە کامیان اختیارە ڕاستەکەی ئەویان کە شێوەی سێمە Have you ever been on TV? The new model of the dam has ئەمە هازمان هەیە کەواتە بێ بە دوای شێوەی سێمان هەبێ باشە جگەر لەوە لێرە ئۆلرەدیشی لەگەڵا بەکارهێنراوە ئەڵێ ئۆلرەدی بین بیلت یان ئۆلرەدی بیلت یان بین ئۆلرەدی بیلت زۆر باشە جارێ پێش هەموو شتێک ئەبێ هەز بە دوای شێوەی سێم بێت باشە ئەمە ئۆلرەدی هەیە بەڵێ ئۆلرەدی بە دوای هەز ڕاستەوخۆ گونجێ ئەبێ لێرەش هەر ئەگونجێ بەڵام ئەمەیان ئۆلرەدیەکە کەوتۆتە دوای شێوەی سێمەکەوە کەواتە ئیختیارە هەڵەیە باشە ئەم دوانە ئەمێنێتەوە دیقەت بین بزانین کامیان ڕاستە ئەگەر ئەم ئۆلرەدیمان هەیە بە دوای ئۆلرەدیا بە شێوەی سێم بێت بیلد دیە بەیسە نەبووە بە شێوەی سێم ئەگەر تی بوایە بوو بە شێوەی سێم کەواتە ئیختیارەش هەڵەیە تەنیا ئیختیارە ڕاستە ئەویش چیمان هەیە بین شێوەی سێمە بیلتیش هەر شێوەی سێمە لەوان هەیە بپرسێنەی باشە بۆ دوو شێوەی سێممان لێرە بە دوایەکە هەیە لەبەرەوەی پاسیڤە ئەمە بکەرنا دیارە لە بکەرنا دیارە دوو شێوەی سێم بە دوایەکە یەت بەڵێ ئەکرێ دوو شێوەی سێممان بە دوایەکە هەبێ ئینشاءەڵا لە بابەتی پاسیڤە ئۆشتان بۆ ڕوون ئەکەمەوە کە چۆن My apartment has a wonderful view and I dash so happy anywhere else in my life. ئەمە جارە پێش هەموو شتێک هیچی پێ نەوتوین پرزنت پەرفێکتە پاست پەرفێکتە چییە ئەمە نازانین چییە بەڵام لە اختیارەکانە haven't never felt have never felt had never feel has never felt زۆر باشە یەکەم I هاتووە مادەم I هاتووە بێ have هەڵبژێرین یان had ناکرێ has بەکاربێنین has هەڵەیە لەگەڵ I has نابێ کەواتە اختیاری دیە هەڵەیە haven't never haven't خۆی نەگەتیڤە نەڤەش وتمان لە ڕستەی ئەبێ پۆزەتیڤ بەکاربێنرێ ئەمە دوو نەگەتیڤ بە دوایەکە نابێت کەواتە لەبەر ئەوەی ئەم ڕستە هاڤنتەکە نۆتی لەسەرە نەڤەشی تیایە نابێن نۆت و نەڤە بەیەکەوە هەبن ئەمەش هەڵەیە هاڤ نەڤە فێڵت لەگەڵ هاد نەڤە فیڵ ئەم دوانە ئامێنێتەوە هاد نەڤە فیڵمان هەیە طەبعەن فیڵ بەیسە شێوەی سێیەم نییە لەگەڵ هادا شێوەی سێیەم ناتوە کەواتە ئەمەش غەڵەتە تەنیا ئیختیاری بی ئەمێنێتەوە ئیختیارە ڕاستەکەیە She has finished the housework. This sentence is ئەم ڕستەیە ئەڵێ چییە؟ ئەم ڕستەیە کە لێرە یاوێتی پێت ئەڵێ چییە؟ She has finished the housework. ئەڵێ چ جۆرە ڕستەیەکە؟ Has مانەیە بە دوایە past participle مانەیە کەواتە ئەم ڕستەیە present perfect-ە. Has و past participle کەواتە present perfect-ە. ئەمە شێوەیەکی گشتی بابەتی past present perfect بوو present perfect من باس کرد لەگەڵ هەموو ئەگزامپڵەکانی هیوادارم سوودی هەبوو بێ بۆتان و هەر پرسیارە شتێکتان هەبوو لە کۆمنت داینێن بەپێی توانە لە خزمەتان هەبووم و وەڵامتان ئێمەوە ئینشاءەڵا تا ڤیدۆیەکی تر و بابەتێکی تر هەر سەرکەوتوو بن و خواتان بەخۆر